ئەلو سلام علیکم. خوشکە باشەکەم دایکی عەبدوڵا بەڵێ. علیکم السلام و رحمة اللە. علیکم السلام و رحمة اللە دایکی عەبدوڵا. باشم مامۆستای بەڕێز. خوا لێ ڕازی بێ خوشکە باشەکەم الحمدللە ئێوە باشن. دەست خۆشی بەرنامەکە لێ دەکەم خوای گەورە پاداشتی بەخێر داتەوە ان دەستی شاء اللە. جەنابیشتان خۆش بێ خوا لێ ڕازی بێ یاڕەبی خوا لێ وەڵاهی هیدایەتمان بکا. مامۆستای بەڕێز دوو پرسیارم لا دروست بووە. پرسیاری یەکەم خوشکەکەم. سپاست دەکەم پرسیاری یەکەم من بڵێم ئیش دەکەم ئیشەکەم بڵێم نانە و خۆشت دەزان ئیشەکەم قورسە. وەڵا قورسە. بەڵێ بەس کە لەو پارەی کە هەفتانە وەریەگرم جار وایە شتێکی ئەکەمە خێر بەس لەو خێرەی کە دەیکەم ناوی پیاوەکەشم لێوێنم بەس پرسی پێ ناکەم ئایا گوناحبار دەبم یان نا؟ بەسەر چاوی شەڵا قسەت بۆ دەکەم خوشکەکەم. سپاست دەکەم. پرسیاری دوێمیش مامۆستای بەڕێز گوێم لە بەعزە بڵێم نازانم بەعزە مامۆستایەک وا دەڵێت دەڵێ سۆنەر کردن لە لای پیاو دکتۆری پیاو حەرامە شتی وا هەیە؟ ئاخر ئەو شوێنە کە تۆ دەچی هیچ ئافرەتی لێ نییە مەجالێک نییە بچێ لای دکتۆرێکی پسپۆڕی سۆنەری ئافرەتان. بە دکتۆری ئافرەتانیش هەیە بەس من لە دوێنێوە ئەم پرسیارەم لا دروست بووە دەیانگوو نابێ بچێ لای سۆنەری پیاو دەیێ بچێ لای ئافرەتان. بە چاوان ئیشەڵا قسەت بۆ دەکەم. خوای گەورە پاداشتت داتەوە ان دایکی شاء الله عەبدوڵا خوشکە وسلام باشەکەم علیکم. علیکم السلام و رحمە اللە خوا پاداشتی جەنابیشت داتەوە. دایکی عەبدوڵا دەڵێ ئیش دەکەم ئیشی نان دەکەم یاڕەبی خوا لەشت ساغ کا دایکی عەبدوڵا ئیشەڵا ئێوە ئەو کەسانەی کە ئافرەتانی نانی پاک و پوخت دەکەن غەشی تێدا ناکەن هەموومان نان خۆری دەستی ئێوەین ئێستا خۆ لە ماڵەکان بەداخەوە نان ناکرێ هەموومان لە ئێوە نان دەکڕین مادام بە پوخت و خاوێنی دەیکەن و پاک و پوختی دەپارێزن و ئاردی پاک بەکار دێنن و ئیشەکەتان ڕێک و پێکە وەڵایی ئیشەڵا هەر نانێک کە لە ماڵەکان دەخوری ئێوەش ئەجر و پاداشتان دەست دەکەوێ ئەو پارەی کە هەفتانە وەری دەگری یاڕەبی خوای گەورە هەمووت بۆ بخاتە سەر تای تەرازووی خێرت بەشێکی لێ دەکەی بە خێر نێتی مێردەکەشی لێ دێنی ئەوە نیشانەی ئیشەڵا تۆ ئافرەتێکی سالیحی و خوا خۆشی دەوی بەڵام خوشکە باشەکەم ئەگەر 250 ت کرد بە خێر بە مێردەکەت بڵێ ئاه با لە ماڵەوە با ئەوە لە نێوانتاندا دروست نەبێ نەوەڵا بڵێ پیاوەکە بۆ نموونە وەڵا ئەم هەفتەیە 50 هەزارم وەرگرتووە وەڵای با حەز دەکەم بۆ دەفعی بەڵا و موسیبەت لەسەر خۆمان و منداڵەکان و بەرەکەتی ماڵمان ئەگەر پێت خۆشە با 5000 دەکەمە خێری من و تۆ و منداڵەکان و ئەم ماڵەمان خوا لە بەڵا و نەخۆشی و ناخۆشی بمانپارێزێ ئەگەر دڵی مێردەکەشتی لەگەڵا بوو تۆ 45ت بۆ ماڵەوە بەکارهێنا قەیچەکە با پێنجیشی بۆ خێر و سەدەقە بێ. با سێ هەزاری بۆ خێر و سەدەقە بێ بەڵام بە بێ پرسی مێردەکەت بە قسەی برای خۆت بکە مەیکە با مێردەکەت بە هەموو شتێک بزانێ هەرچەند ئەوە مافی خۆتە و حەقی خۆتە بەڵام مافی مێردەکەشت لە پێشەوەیە با هەموو شتێک بە ئاگاداری یەکتر بێ خوا بەرەکەتتان بۆ زیاتر تێدەخا سۆنەر لای پیاو حەرامە هەتا دکتۆری ئافرەت هەبێ نابێ ئافرەتێک و پیاوێک لە ژوورێکی داخراودا دەست لە سکی بدا و بە ڕووتی دەست بەسەر سکیا بێنێ نەخێر ئەمە شەرعەن دروست نییە نەوەڵای شەرعەن دروست نییە بەتایبەتی کە دکتۆری ئافرەت هەبوو ئەوە نابێ بە هیچ شێوەیەک ئافرەت بچێتە لای دکتۆری پیاو چونکە ئافرەتی دکتۆری سۆنەری ئافرەتەکە هەمان شەهادەی هەیە هەمان بڕوانامەی هەیە بەخۆ ئێستا هەمووشی جیهازە خۆ لێزانینیشی ناوێ هەر بۆ خۆی هەموو شتەکان نیشان دەدا و کۆمپیوتەرەکە دەینووسێ ئیتر بۆچی بە مورتاحی ناچی؟ وا گەر لە شوێنێکا دکتۆری سۆنەری ئافرەتانی لێ نەبوو یان لەو پسپۆڕیەدا ئافرەتێک نەبوو کە ئەم نەخۆشیە تەشخیس بکا ئیلا دەبوو ناچار بی بچیە لای پیاو دەبێ مێردەکەتت لەگەڵا بێ ئەگەر کچێک بێ دەبێ براکەی لەگەڵا بێ ئەبێ دایکی لەگەڵا بێ یان یان ئافرەتێشکەی لەگەڵا بێ یان دەبێ هاوسەرەکەی خۆی یان کچەکەی خۆی یان کوڕەکەی خۆی لە ژوورەوە لەگەڵ ئەم پیاوەدا نابێ حەرامە ئافرەتێک خەلوە بە تەنها لەگەڵ پیاوێکا با دکتۆریش بێ نابێت لەگەڵ مامۆستایەکی ئاینیشە، من مامۆستای ئاینیم قەت ڕێگە بەخۆم نادەم لە ژوورەکەی خۆمدا ئافرەتێک بێ بە تەنیا لەگەڵما دانیشێ، ئەگەر ژنە دەبێ مێردەکەی لەگەڵ بێ، ئەگەر کوڕەکەی خۆی لەگەڵ بێ، خوشکەکەی خۆی لەگەڵ بێ، سێ ئافرەت بن بەیەکەوە، حەرامە لەگەڵ مامۆستایەکی ئاینیشا، چ جای دکتۆرێکی بەڕێزیش بە هەمان شێوە دەبێ حەتتا بۆمان بکرێ ئافرەت بۆ لای ئافرەت، ئەگەر نەگونجا ناچاری پاڵی پێوە نایە بچێ لای پزیشکی ئافرەت، پیاو، دەبێ مەحرەمێکت لەگەڵا بێ یان لانی کەم ئافرەتێکی کەت لەگەڵا بێ، نابێ بە تەنها دوو بە دوو بن.